لە پارسەنگی جەستە و تەزکیەی جەستەشت ئەوەیە کە ئیسراف نەکەی، گەدەبەلی نەکەی، زۆر نەخۆی دوای توانان نەبێ هەستیتە سەر پێ، توانان نەبێ نەفەس بکێشی. تۆ ئەو هەموو خواردوو خواردوتەوە عیبادەتت لە کوێ پێ ئەکرێ؟ تۆ ئەوەندە شێت و شەیدای خواردن بی وەندە چڵێس بی هەر یەکێک هەر ڕاکەی بزانی چاوەڕێکەی چیە دەعوەتێک دەکا، چۆن ئەمە نەفسی ئینسانی پارسەنگی پێ دروست دەبێ؟ پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی لە حەدیثی صحیحە ما ملأ آدمی وعاء شرا من بطنه، بەنی ئادەم هیچ قاپێکی پڕ نەکردووە خراپتر لە سکی خۆی، لە گەدەی خۆی. تۆ مەعیدەت پڕ کردو هەر فولیەکەی، هەر تێیەکەی. حسب ابن آدم لقیمات، چەند پارویەک بەسە بۆ کابرا یقیمن صلبه، بەدەنی ڕاگرێ. تۆ مەژی بۆ ئەوەی بخۆی، ئەخۆین بۆی بژی. بۆیە پێغەمبەر عەلەیهی سڵاو سلام فەرمێ فإن لم يفعل، ئەگەر هەرواش ناکە با دابەشی کە، فثلث طعام وثلث شراب وثلث للنفس نفس وثلث للنفس، با بەشی کە بیکا بە سێ بەشەوە، بەشێکی بۆ خواردن، بەشێکی بۆ خواردنەوە، بەشێکیشی بۆ نەفەسەکەی. خۆ مەعنای وانیە نەفەسی ژەڕواتە ناو مەعیدەوە، بەڵام تەنگە نەفەسێکە دوای خۆی گەدەی فول کرد لە خواردن و خواردنەوە، چۆن ئەتوانێ ڕاکە، چۆن ئەتوانێ نەفەس بکێش.